تو حەز لە کەبابە؟ بڕوات بێ هەیە حەزی لە کەباب نەبێ خاستن خەڵکی شارە حەیاتەکە ئێستای خۆی ئێستا لەبەر خاتی تۆ یەک تۆ دەخۆم دەستە خۆ بۆ بە ئەو تامولەزەتی ئەو کەبابەی سلێمانی زادیە خۆ بەخێر بێ ئەم کەبابی وەساهیوە خۆ وەساهیوا زۆر دەمێکەوەتی من بیناسم و لە پێش منی شەوانێک کە باوشی کەبابچی شاری سلێمانی بووە ئەوان بەناوبانگم لە وەستای کەباب و ماشەڵایان لێبێ ئێستا دەنگێکی تەوایان ناوەتەوە لە هەولێر و لە کەرکووک و لە دووبەی و بەنیاز ئینشەڵا لێش بیکەنەوانێ دوعای خێریان بۆکەین تەمەنایان بۆکەین کە سەرکەوتوو بن لە ئیشەکەیانە. تو حەز لە کەبابە؟ بڕوات بێ هەیە حەزی لە کەباب نەبێ خاستن خەڵکی شارە حەیاتەکە ئێستای خۆی ئێستا لەبەر خاتی تۆ یەک تۆ دەخۆم بۆ بە ئەو تامولەزەتی ئەو کەبابەی سلێمانی خۆران زۆر خۆشە بە تو پەنجەیان خۆش بێ جا تۆ دایم بۆ بەناوبانگی ئەو تەکستانەی کە ئەیانکەی بە مەقام و ئەیانڵێ بەڵێ بەسەر سلێمانیایە جامڕۆ یادی سلێمانی و لەم ڕۆژە پیرۆزەیە پێم خۆشە مەقامێکم بۆ بڵێ بە دیار کەبابەکەی وەساهیوا و بەسەر سلێمانیە بەخێر بێن سەرچاوی ئێمە خۆمان زۆر بە گەورە ئەزانین چکە خەڵکی شاری سلێمانی و خەڵکی شارە حەیاتەکەن کە هەموو ملەتی کورد ئەزانێت شار حەیاتەکە کە سلێمانیە ئەمە خۆشمان هەر بە ئەسڵ خەڵکی شاری سلێمانین منیش بە بۆنەی جوانی سلێمانی و بەبێنی ڕۆژی سلێمانیەوە ئێمە دەم ڕۆژە هەمومان بەڕاستی جەژن شایی بکەین جە سلێمانی شارێکی زۆر بەناوبانگە شارێکە بۆ شاری شەهیدانە شاری هەرچی هونەرمەندانە شاری شاعیرانە شاری هەموو ڕۆشنبیران منیش لەبەر خاتی خۆ ئێوە شارێکی بەڕێز کاکە دیار هەڵبجەیی هەیە پیاوێکی جوانە شارێکی بۆ سلێمانی نووسیەوە میش حەزم کردم ڕۆژا و شایەتان پێش خەڵکی هەڵبجێ و شاری وە سلێمانی نووسی وایە؟ بەڵێ جا چاوەڕێی جەنابتی لێرە نووسیوتە؟ وەکو خۆری دەم بەیانی پرسنگ ئەدا سلەیمانی بەدەمتەوە پێ دەکەنێ شەقام و جادە و کۆڵانی کوڕ و کچی ئەم شارە دەم بە خەندە و سیما گەشەن بە تەنیشتی ژیانەوە شەرابی ئەشقەن و وەشەن سەری بەرزی گۆژە و ئەزمار وەک شۆڕە بیدانەویوە سوجدە بن بۆ سلێمانی خۆشەویستیان لێباریوە ئەوش بۆ شاری سلێمانی یەخوار دەنگە خۆش بێ و دەستی ئەو بەڕێزەش خۆش بێ کە ئەو تێکستە جوانی وە سلێمانی نووسی وەڵڵاهی کاکە دیار هەڵبجەیی پیاوێکی زۆر خۆشەویستی هەموو سلێمانیە بەڕاستی شعرەکانی کە من حەزم لە شعرەکانی سلێمانیە من عاشقی سلێمانیم بۆیە زۆربەی زۆری گۆرانەکانم بەسەر سلێمانیە سوپاسی جەنابیشتانەکە کە ئەمڕۆ سوتفەی کرد ئەوە دەتان لەگەڵ من ناکردەوە.